زوسپاس سەرۆکی پەرلەمان. مداخەلەکەم دەربارەی موچە و قوتی فەرمانبەرانی هەرێمی کوردستانە. وەکو ئاشکرایە لای جەنابتان و سەرجەم ئەندامانی پەرلەمانی عراق کە هاوڵاتیانی هەرێمی کوردستان بەشێک نین لە ململانێ و ناکۆکیە سیاسیەکانی نێوان پارتە سیاسیەکان و حزبە دەسەڵاتدارەکان لە حکوومەتی هەرێمی کوردستان یان لە حکوومەتی عراق. بەڵام بەداخەوە هاوڵاتیان و فەرمانبەران بوونەتە قوربانی ململانە سیاسیەکان و دەناڵێنن بەدەستکێشەی ئابووری گەورەوە. بە جۆرێک فەرمانبەرانی هەرێم موچەی دوو مانگی ڕابردوویان وەرنەگرتووە، واتە مانگەکانی حەوت و هەشت لە کاتێکدا ئێمە وا لە مانگی نۆداین. هەمومان لە بیرمانە کاتێک مووسڵ کەوتە دەست تیرۆریستەکانی داعش. حکوومەتی عراقی موچەی فەرمانبەرانی مووسڵی دەنارد کە ئەمەش هەڵوێستێکی گرنگی حکوومەت بوو. رواتب إلى موظفي في مدينة الموصل، وكان هذا يعني من المواقف المهمة للحكومة. لقل أوي كداعش داهاتي نوتي ونانوتي ندى نارد بحكومة عراق. بلام إستا حكومة مركزي سزاي هاولاتياني هريمي كردستان دادات بهوي أوي حكومة هريم بابند نابد با شن برياري كوا. الآن الحكومة المركزية تطالب أو تعاقب أهالي ومواطنين في إقليم كردستان لأن الحكومة في إقليم لا يلتزم ببعض القرارات. خالك تريجرن كأمويت آماجي بيبدم همومان باش دزانين كحزب دصلا داركاني هريمو أو حزباني بغداد كوادري دخن ككيشين هي لقل هريم همويان بيكوا باش دارن لا هاو بيمانيتي برو بردني دولتو حكومتي جدا وبوستو وزارتي شان هي اگر كيشيكي راستقينها بيت بيويس سزاكان بو برپرسبالاكان بيت نوک هاولاتیانی هریم باجی ناکوکی سیاسی کان بدن. بۆیە داوا دەکەین لە بەڕێست و تەواوی ئەندامانی ئەنجومەنی نوێنەران کە ڕێکاری پێویست بگیرێتە بەر فشار لە حکومەتی فدرال و حکومەتی هەرێم بکات بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە هەموو مانگ لەوادەی خۆیدا شایستە دارایەکانی هاوڵاتیان و فەرمانبەرانی هەرێمی کوردستان بنێردرێت.